میوانێکم لەگەڵ دەبێت بەڕێز ئەردەشێر پەشنگ شارەزای پەیوەندیانی وڵاتیەکانە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕێگای سکایپ و لە تارانەوە لەگەڵم دەبێت. بەڕێز ئەردەشێر، ئەم کاتت باش. پێتان وایە ئەم گەمارۆیانەی ئەمریکا بۆ سەر ئێران کە ئەمڕۆ پاکێج یەکەم دەکەوێتە بواری جێبەجێکردنەوە، ئێران ملکەتی دانوستاندن بکات لەگەڵ ئەمریکا؟ کاتی هێوش باش. بێگومان ئەو گەماران و ئەو تەحریمە تازانەکە ئەمریکا ئەمڕۆ بەسەرەتێکی فیلمی دەست پێکات، تەثیر دەهێنێت لەسەر مەسائلی ئابووری ئێران و هەروەها مەسائلی ناوچەی ئێران، وە تا ڕادەیەکیش دەتوانێت تەثیر لەوەدا بنێت کە ئایا کۆبوونەوە و مذاکره و وتووێژ لەلایەن واشنگتۆن و تاران ڕوو بدات یان نە. هەر لە توولی چەند هەفتەی ڕابردوش لە نیوان چەندین بەرپرسی حکوومەتی و چەندین شخصیەتی سیاسی باس لەوە کریا کە ئایا لەم کاتە کاتیەوەیەکە لەگەڵ ئەمریکایەکان وتووێژ بکرێت یانە. هێشتا بە باوەڕی من لە تارانە ئیجماعێک، یعنی جەمبوونی دیدگای نظامی حاکم لە ئێران کۆماری ئیسلامی نەگەیشتۆسەوە قۆناخەکە کۆبوونەوە بێت، و لەسەرەوە هێشتا جناحێری جیاوازی سیاسی و شوێنیەری پڕلەغودەت لە ئێرانە خەریکن لەگەڵ یەکتری وتووێژەکەن کە بگێن بۆ قۆناخەکە یا وتووێژ لەگەڵ ئەمریکا بکەن یانە. بەڵام تا بە ئەمڕۆ بەسورەتی فرمی نە بەحسی وتووێژ ڕەت کراوە نە قبول کراوە. باشە، ئەو کاتەی کە دەنگۆ هەبوو ئەمریکا سزایەکی خستۆتە سەر ئێران، قەدەغەکردنی کرینی دۆلاری ئەمریکا، وای کرد کە تومەنی ئێرانی زۆر دابەزێ لە ئاستی دۆلاردا، خەڵک لە ئێران خۆپشاندانی کرد. پێتان وایە ئەم سزانی ئێستاش کە دەکەونە سەر ئێران و ئێران ملکەتی ئەم دانوستانە نەکات، خەڵک زیاتر فشار بۆ سەر حکوومەت نەهێنێ، حکوومەت ناچار بکاتن بۆ ملکەتکردنی دانوستاندن؟ بێگومان ئەو خۆپیشاندانانیشە تەثیر دەهێنێت لەسەرەوە کە حکوومەت بگێتەوە قۆناخەکە وتووێژ بکات لەگەڵ ئەمریکا یانە، بێتەثیر نییە. بەڵام بە باوەڕی من چون دۆنالد ترامپ هەفتەی ڕابردوو دوو جار باسی لەوەیە کرد کە ئامادەیە وەکێ بێشێت لەگەڵ ئێرانیەکان وتووێژ بکات، ئەوە تا ڕادەیەک تاثیرێکی ڕەوانیەکی باشی بووە کە قیمەتی دۆلار لە بەرامبەر ڕیاڵە زۆرتر نەڕواتە سەر، و بە باوەڕی من تەحریمانێکیش ئەمڕۆ دەست پێکات، چون ئەو زیهنیەتی ڕەوانیە هەست کە ئیحتمالی وتووێژ لە نیوان هەردوو لاوە هەست، ئەو نە تاثیر دانانێت یەهۆ لە زەرفی دوو تا سێ ڕۆژ قیمەتی دۆلار دوو تا سێ بەرامبەر بێت، و بازاری ئێران و ئابووری ئێران تا ڕادەیەک ئامادەیەکی ئەوەیە هەست کە واکنشێکی منفیتر بەوە نیشان نەدات، چون بەحسی وتووێژکردن لەگەڵ دولایەن بەتەوریکی جدی هەم لە ناو تارانە هەم لە ناو واشنگتۆن خەریک لەسەریا باس دەکرێت، و ئومیدی وەکو وتووێژی ڕوو بدات بە باوەڕی من بێشترە لە ئەوەی کە ڕوو نەدات. هەرچەند باشە، ئەی کارتی گوشارەکانی ئەمریکا هی ئێران ببوورە، کارتی گوشارەکانی ئێران لە بەرامبەر ئەمریکا چی دەبن؟ هەڵەکە دەزانن ئێران وڵاتێکی زلهێزی ناوچەیە لە چەندین شوێن، لە چەندین دۆسیە و لە چەند شوێنە، وەکو سوریە، وەکو عێراق، وەکو یەمن، وەکو شوێنیەرێکی دیکە، لە چەند شوێنی ئستراتیژیک وەکوم تەنگەی هورمۆز، وەکو شوێنانی دیکە زۆری هەست و قوەتی هەست و تەثیری هەست. و ئێران وڵاتێک نییە کە بە باوەڕی من ئەمریکا بتوانێت بە تەنیایی کۆنتڕۆڵی بکات یا مودیریەتی بکات، یا ئاوا وڵاتێک بێت کە تەواوی فشارەکانی ئەمریکا جۆرێک بێت کە ئێران لە سەدان سەدی قبول بکات، و بە هەڵ ئێرانش کارتێرێکی فشاری خۆی ئێستاوە کە ئاماژەم پێکرد، و هەموو ئەوانە دەست بەدەستی ئەدات لەگەڵ تەحلیلی محتەوای ئەو چەند تویتی تازە یا چەند ئزهاری نەزەری تازەیە کە ترامپ کردیۆسی کە ئامادەگی ئیعلام کردووە بۆ وەکە بێشەرت لەگەڵ ئێرانە وتووێژ بکات. بە باوەڕی من هەردوو لە ئامادەگی ئەویانە هەست کە لەسەر تەوافوقی نسبی، نە ئەو جۆرە کە ئەمریکا حەزی پێیەکات کە 12 خاڵی تعین کردووە، نە ئەو جۆرە کە ئێرانیش باسی دەکات، بە باوەڕی من دەتوانن لەسەر تەوافوقێکی نسبی کە تا ڕادەیەک وەزنی ناوچەیی ئێران لە ناوی تەثیری هەست، تا ڕادەیەکی زۆر سوباتی سیاسی ئێران بۆ سوبات و ئاسایشی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست تەثیرێکی ڕاستەوخۆی هەست، هەموو وانە دەست یەکتری دەدات کە بە لحاظی ذهنی دولا سزاکانی ئەمریکا بۆ سەر ئێران خۆی لە دوو پاکێج دەبینێتەوە. پاکێجەکەیان ئەمڕۆ دەکەوێتە بواری جێبەجێکردنەوە، بەڵام پاکێجەکەی دووەمی مانگی 11 و دەڵێن سزاکانی زۆر قورسن بەسەر ئێراندا بەتایبەت کەمکردنەوەی هەناردەی نەوتی ئێرانە. پێتان وایە بگاتە قۆناغی دووەمی ئەم سزایانە، واتە لەو نێوەندەدا ڕێککەوتنێک لە نێوان ئەمریکا و ئێراندا بێتە ئاراوە؟
هل وقت باسم کرد باسیر اک لناو تاران هست بعضی کس بصراحت مخالفی و تویج لنیوان تاران واشنگتون لمکاتا بعضی کس دیکی دیکی یا بعضی مقام دیکی دلین که و تویجش باش و دتوانی تأثیری مستقیم در تأثیری باش و مستقیم اشتاب نید بلام هل وقت اشتادم کرد یشتا کمر اسلامی ایران به قناخی که گیشی نگیش و که و تویج بکات یعنی لبین سزای اول و سزای دوم یمن لمنگی سپتامبر ل نیویورک کوبونوی سالانه ریبرانی ولاتانی جواز من لمجمع عمومی یو ان هاست بعضی که مباحث هست بعضی که روجنام بکن و که روجنامی که کویتی یا بعضی که میدیاکان دیگه باس لو دکن احتمالی اوی هست که وطویج اک للاین سر کمار ایران و سر کمار امریکا رو بداد بلا همو امانه گشتی به نوع اک گمانه است و حیش کمیان نو است مسئله که حتمی و او بحثانه دکره باشا برزر دشیر ڕێگریەکانی بەردەم کۆبوونەوەی نێوان ڕۆحانی و ترەمپ چین؟ هەردوو لە چە لە واشنگتۆن چە لە تاران مخالفیەتێکی سەرسەختیان هەست کە لە بەرامبەر ئەو کۆبوونەوە مخالفن کە هەردوو وڵات لەگەڵ یەکتری وتوێژیان دێت لە ئەمریکا دەنگێک هەست کە باسی ڕژیم چێنج لە ئێران دەکات هەرچەند ئەو دەنگە بە باوەڕی من دەنگی زاڵ لە واشنگتۆنە نیە لە ئێرانیشا بەشێک لە ئەوانەی کە هەن بە قودەت و دەسەڵاتیان هەست بەتەوری جد مخالفی وتوێژ لەلایەن هەردوو لایەن یعنی هەردوو لە هم موافقان یک هست هم مخالفان یک هست و مخالفانش تأثیری که زوری خوی اینان هست بلام به باور من نهایتا ریبری ایرانه و کمار اسلامی ایرانه که او حیات حاکمی اصلیه که تعیین دکات که آیا و تویش بکرد یا نکرد بله زور سپاس با برز اردشیر پشنگ شهر زای پیوندی نیو دولت یکان که لرگه اسکایپو لطهران و لگل ماموی سپاس بابش سپاس